سەرەتا دەقەیەک وەستان بۆ گیانی پاکی شەهیدان. وەک جەژنێکی ئاشتی، جەژنێکی تەبایی، جەژنێک کە بتوانین بە ئازادی لەسەر خاکی خۆمان، لەسەر زێدی خۆمان بە ئازادانە ژیان بکەین. ئەوەی جێگەی بیرهێنانەوەیە لە کاتێکدا ئێمە جەژن دەکەین، داگیرکاری خاک و وڵاتی ئێمەی بە تەواوی بنپێ کردووە و لە هەمان کاتیشدا هێڵی خیانەت، هێڵی تەسلیمیەت لەگەڵ هێڵی داگیرکاری بوونەتە یەک، ئەمڕۆ پێویستی بەوەیە ئەمڕۆ بەرامبەر بەو هێڵە خەبات و تێکۆشانی خۆمان بەرفراوانتر بکەین، بەرخودانی خۆمان بەرفراوانتر بکەین و هەرگیز لە بەرخودان زیاتر شتێکی کە نەهێنینە بەردەستی خۆمان. لەسەر ئەو ئەساسەش داوا لە تەواوی گەلەکەمان، لە هێز و لایەنەکان، لە تەواوی ئەوانەی کە تێکۆشان بۆ ئازادی دەکەن، با دەست خەینە دەستی یەک بۆ دەرخستنی داگیرکەران بەرامبەر ئەو زوڵمەی کە بەرامبەر بە گەلەکەمان دەکرێت، ڕۆژ نییە گوند و دار و سروشتی گەلەکەمان، سروشتی خاکەکەمان تێک نەچێت. لەسەر ئەو ئەساسەش ئەمڕۆ پێویستە لەم ڕۆژەدا وەکو ڕۆژێکی پیرۆز وەک جەژنی ڕەمەزان ببێتە ڕۆژێکی ئاشتی، ببێتە تەبایی بۆ هەموو لایەک. جارێکی کەش لەسەر گڵکۆی شەهیدان وەڵامی پەیامی خۆمان دووپات دەکەینەوە کە ڕێبازی شەهیدان بەرنادەین و ڕێگەیان بەردەوام دەکەین. شەهید نامرێت. گوڵ دابنین لەسەر گۆڕی هەم شەهید ڤیان و ئەو شەهیدانەشی کەوا لە دەوروپشتی ئێرە هەن، شەهید ساسان، شەهید دکتۆر سیروان، شەهید ئۆرهان، شەهید لەیلا کە لە دەوروپشتمانن لەسەر ناوی ئەو شەهیدانە و تەواوی شەهیدانیش بیردێنینەوە.